حەتمەن ماتۆڕەکان تەسدیقیان هەبێ، وەکو ئیجازەی کە چۆن بۆ سەیارەی وەردەگرن دەبێ ئەوە تەسدیقیان هەبێ کە بتوانن ماتۆڕێ باژۆن. ئەبێ حکومەت سزای توندتر دابنێ هەم بەسەر ئەو برا شوفێرانەی کە بەو شێوەیە پابەندی ڕێنمایەکانی هاتوچۆ نابن و لە ناویشیاندا سانسۆرێکی زیاتر بخرێتە سەر. لە ماتۆڕسواریدا لە ئێران، ماتۆڕسواری شتێکە کە بە دوو شێوە لە ئێران ئیستیفادەی لێ دەکرێ. یەکیان شێوەی دروستی ئەوەیە کە بۆ سەر کار و بە کڵاوی ئیمەنی و بە تەواوی تەجهیزاتی کە ڕانندەگی ماتۆڕسکلێت لازمیتی بە ئەو شێوەیە دەبی ماتۆڕی لێ بخوڕی.